ئەخەو گوڵای ماشووری گشت عاڵەم بوو کوا یادی بەخێر مەیلی وی دایارمانی دایاردی من بوو کوا یادی بەخێر چۆن دەبێ فکرت نەبێ تیرێت لە جارگم کاری ئەو دەمای تیرت لە جارگی من نەدا یادی بەخێر. ساجی جا من من ئەڵێم دەنگت باشە من ئەڵێم بەڵێ ئیتر هاوڕێیانم ئەوان خۆیان ئەجی دەبێم ئەجی دەبێم بەلێ ئەم شانسێکی بدەن تە سپاس. کاک بژێن چی دەڵێ؟ دەنگی قەشەنگ بوو دەنگ فرە قەشەنگ و زۆڵال و شەفاف و قەوی وەلێ خۆ مەتڵەب کەم کەمەزانی متاسفانە چون لەم بەخشیشایمە فقط لەبان دەنگ تەو قەزاوەتەکەین منی چێژم پێ بەڵێ. کەواتە پیرۆزە تۆ سێ بەڵێ وەرگرتووە فەرموو. سپاس. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.